ئیشاڵڵا ئەو کچ و ئەو کوڕەی لێک مارە دەکەم ئیشاڵڵا حەقیبەتیان خێر دەبی منداری ساڵحیش دێن لە دونیا ئیشاڵڵا خوا تەمەن درێژیان دەکا. ان شاء اللە ان شاء اللە. مام ساڵح. کاکە سیروان جان دەستتان ناو دەستی یەکتری نێن. کورە ئێرە کورە ئێرە ئێرە. ئەرێ بۆ دەستە ناو سێک بوو. کورە ئێرە. باش مام ساڵح خوی. دیار نی. مبارەکت بیا خوا پێش خۆشی. کورە ڕاوەستێ مەلا قسەی دەکات. قسە دەکات سراوی دەکات. بەس دەستان ناو دەستی یەکتری نێن. وس دەی. کاک سیروان چم گۆ لە دوم برێوە. چت گۆ لە دوم برێمەوە؟ بەڵێ. ئێ. برێ ئەمن. ئەمن. ڕازیم. ڕازیم. کیژی مام سالحی. کیژی مام سالحی. ئاریسا. ئاریسا. ببتە. ببتە. خێزانم. خێزانم. مام سالح هەرچم گۆ لە دووم برێوە. مام سالح هەرچم گۆ لە دووم برێوە. کاکە مام سالح لە دووی من دەرێتۆ ئەتوو نا. کاکە مام سالح لە دووی من دەرێتۆ ئەتوو نا. استغفراللە. استغفراللە. کاکە مام سالح. کاکە مام سالح. فەرموو جەنابت مارێکە. فەرموو جەنابت مارێکە. کورە وز بە کوڕم وز بە. وز بە کوڕم وز بە. کوڕ باللە. کوڕەکەم. کورە مامۆستا قساکە دەبزانێت چت بێڵێ بە تەواوی جواب بەنەوە. کورە مامۆستا قسە دەکە بە تەواوی جواب دەنەوە. اعوذ باللە. اعوذ باللە. کاکە تو قسەی مەکە ئەمن چم بۆ تازە لە دووی من نەگۆتەوە. کاکە قسەی مەکە تازە تو دوو من نەگۆتەوە. یا حول ولا قوة الا بالله. سیروان ئیشەکەی تێک مەدە. سیروان ئیشەکەی تێک مەدە. وەڵای خۆش دەرێ بە بەغایە. وەڵای خۆش دەرێ بە بەغایە. کورە وز بە کوڕم. کورە وز بە کوڕم. کورە کوڕەکەم خۆ لەگەڵ توی نییە. کورە کوڕەکەم خۆ لەگەڵ توی نییە. کورە حەیا و ناموست بردم بە قوربان. کورە حەیا و ناموست بردم بە قوربان. کورە تۆ داوای ژنە ناکرد. کورە داوای ژنە نەکرد. ئێ دەو بۆمان هێنا. ئێ دەو بۆمان هێنا. ئێ دە وز بە. ئێ دە وز بە. کاک سیروان تەماشای من کە. کاک سیروان تەماشای من کە. سەڵاواتە چی لێدا؟ سەڵاواتە چی لێدا؟ دەست بە ناو دەستی مام ساڵحی. دەست بە ناو دەستی مام ساڵحی. ئەو قسانەی کردم لە دووم نەکەیەوە. ئەو قسانەی کردم لە دووم نەکەیەوە. لا حول ولا قوة الا بالله. مام حسن ئەگۆ هاوکا من دەڕۆم. مام حسن ئەگۆ هاوکا من دەڕۆین. کورە بەسە کورە کورە وس وس قسەی مەکە. وس بە مارم کە. لە دووم برێوە دەرێ لە دووم. کورە دەمێ بگرە دەم. کورە دەم بگرە دەم تحت تاو دەکە دەم بگرە. مام ساڵح. مام ساڵح. کاکە بێدەنگ بە. کاکە بێدەنگ بە. مامۆستا ئیشەکە ئەوها نابی. مامۆستا ئیشەکە ئەوها نابی. با تێکی دەین. با تێکی دەین. ئەو دەو پلی هەر تەواو نییە. ئەو دەو پلی هەر تەواو نییە. ساڵح. بەرێ. لێ گەڕێ لەو قسانە گەڕێ. لێ گەڕێ لەو قسانە گەڕێ. مامۆستا لێ مامۆستا مارێ بکە و خەڵاس لێ گەڕێ. مام ساڵح. برێ ئەمن. برێ ئەمن. لە دووم برێ مام ساڵح. بەرێ کاکە. دوومان برێ مام ساڵح. برێ ئەمن. ئەمن. چیژەکەی خۆم. چیژەکەی خۆم. واز لەوەی بینە. واز لەوەی بینە. چیژەکەی خۆم دەست ناو دەست مام ئیحسانی. دەست ناو دەست مام ئیحسانی بنێ باشترە. کورە نابی کاکە نابی. نابی برایم بە قوربانتان بم. کاکە ئەوە سەری لە من شێواندی لە ڕای خوا. لە من شێوان ئێستا من چ بکەم؟ ئێجا مادەمە گۆ سەرتان لە شێوانە خوا عەفزتان بی کاکە. کاکە خوا عەفزتان بی ئەرێ وەڵا. واز لەوەی بینە. واز لەوەی بینە. برێ ئەمن. ئەمن. کچەکەی خۆم. کچەکەی خۆم. ئاریسا. ئاریسا. دایە. دایە. سیروانی. سیروانی. کوڕی مام ئیحسانی. کوڕی مام ئیحسانی. چیژم تەواو. چیژم تەواو. لەسەر ئیزنی باوکم و هەموو گەورەکانی ئەو مەجلیسە بە من. الفاتحە. کاکە الفاتحە. کاکە ڕەبی پیرۆزتان بی. کاکە ڕەبی پیرۆزتان بی. مام حسان پیرۆزتان بی. مام حسان پیرۆزتان بی. پیرۆز. ئەجا ئەمن دەڕۆم کاکە. ئەجا ئەمە دەڕۆم کاکە. مەڕۆ مامۆستا. مەڕۆ مامۆستا. ئەوە مام حسان ئەوە لۆ ئەوهایە. ئەوە لۆ لێی گەڕێ لێی گەڕێ لێی گەڕێ. ئەوە واز دەبینە با مارە بکرێت. با مارە بکرێتەوە. ئەخۆ ژن هینانە ڕۆژەک و دوو ڕۆژ نیە ئەو حارە ناس سەرێ. واللە ئەو ئەوهایە ئەرێ کورە بیبڕەوە بیبڕەوە بەسە. ئەرێ کوڕەکەم وسکوت نابی؟ ئەرێ وسکت نابی ئەنگۆ؟ بە قوربان بم مامۆستا ئەزانی چی گوت؟ لە کاتێکا کە مارە کاتێکا کە مارە دەکرێ. کورە سەر و باونێ لە قورێ هەموو قسەکان مەرێ. هەموو قسەکان مەرێ مەما. ئینجا عاقڵە بی بە من. ئەدە خۆ لێت نادەم ئەوە چییە هەموو گوتان با درێ لە تو برێ ئەوە چییەوە؟ کورە خۆ مامۆستا نەیگوت هەموو خۆ مامۆستا نەیگوت هەموو برێنەوە نا. بەس لە کاتی مارەکردن. گوتی بەس لە کاتی مارەکردنە. بەخوا تۆ ژنێ بەکەڵک. بەخوا ژنە بەکەڵک نایە ئەوە چییە بێ ژنان درەم گۆ. کیژم هابسە دوێ دەبی هەر قسە لە دووی برێیەوە. کیژم هابسە دوێ دەبی قسە لە دووی برێیەوە. چ بکەم گیان. کورە مام حسان ئەوە ئەوها ناس سەر ڕۆژەک و دوو ڕۆژ نییە. ڕۆژەک و دوو ڕۆژ نییە. نازانم چ بکەم. ناوی خوا بینە کاک ساڵح ناوی خوا بینە چا دەبی ئیشاڵڵا. چا دەبی ئیشاڵڵا ناوی خوا. کاکە وە چا نابیتم بەخوا من کیژی خۆم نادەمەوە عایلە فاشلە. نادەمەوە عایلەی فاشلی چێ؟ لەبەر چی فاشلی؟ لەبەر چی فاشلینەوە؟ عەیب ناکەم. عەیب ناکەم. وەڵا یەک عەیب ناکەم مستەقبەلی کیژی خۆم نادەمەوە. باشە باش. باشە باش. مەکە هاتوو هەوار. هەسە هەسە. ئەگەر ئەمە بە فاشی ئەتو چیشمان نادێ ئەمەش کچێکی تومان ناوێ. مامێ ئەلێرە هەر ناس مامۆستا گاگە ناوی خوای بینی گاگە سەڵاواتە چی لێ دەکات. سەلاوات چەند جار سەلاوات مامۆستا تەلاق دە خوا حافیز بی. تەلاق دە خوا حافیز بی ئەرێ واللە. یەڵا یەڵا. کورە کو حەیامت بێ. ئەمن زانیم ئەتو هیچ ژن نی. ئەمە زانیم تۆ هیچ ژن نی چ بکەم بۆ خۆی چ برێ لە برێ وای کورە خۆ کفری نەکرد مەلا. خۆ کفری نەکرد مەلا. دە تەلاق دە تەلاق دە تەلاق دە تەلاق. کاکە حول ولا قوة إلا بالله نازانم. بڵێ ئەو ژنە لە من حەرام بی. کاکە ژنە لە من حەرام بی. نیکاحی لە من نەبی. لە من نەبیتن حەرامی لە منەوە. دەستە بڕۆ دەرێ. دەستە بڕۆ دەرێ دەستە. خوا حافیزتان بی. حەرام. چەند جار تڕحێ. کاکە 100 هەزارەکەی 100 هەزارەکەی هێشتا ژنمان نەهینایە تەلاق درا. سەریعترین تەلاقدان لە مێژوودا. کیژم لۆ دەگری بابم لۆ دەگری. ئاخر باوکی گیان جارێ هیچ نەبووە جارێ مارە نەکرابووم تەڵاق درام و نێوی تەڵاق کەوتە سەرم. کچێ بەخوای کیژم لە بۆ مەسڵەحەتی توم بوو ئەتو لەگە ئەو شێت شوورە نەدەگونجای ئەوانە عایلەکی فاشل بوون وەکی بە بەغای دەبایە ڕۆژە تاوەرە ئەتو قسەی لەگەری بگێڕیەوە دگ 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 نا ئەوڕۆ تەراق بدرێ باشترە لە ڕۆژەکی دی ئەوە ڕۆ تەراق بدرێ لە مانگەکی دی باشترە الحمدلله داوم نەداوی ئەوانە بووەوە نازام ئەو هەدارە شێت شوورە ئەوانەی لە کوێ دیتەوە.